لە سەخت پرۆژەکانی خۆمان بەردەوامین. هەر سادەترین شت ئێمە لەگە وڵاتی هۆلەندا ڕێککەوتین کە دوسێ پرۆژەی گەورەمان بۆ ئەنجام لە هەرمی کوردستان کە ئێستا خەریک تەقدیمکردنی ئەم پرۆژانەی. لەگە ئیتالیا ڕێککەوتین کە میعسەری دوم یعنی میعسەری یعنی گوشتی زەیتی زەیتون ئی دومیشمان بۆ داینە سەر بودجەی خۆیان. ئێمە لە کاری ڕاییکردنی کاری هاوڵاتانی خۆشمان هەر بەردەوامین. یعنی لەگە وەزیری ئاو بەنداوەکانی عێراق حەسەن زەنابی قسەشم کرد و ڕێکیش کەوتین کە ئێمە زۆر بە ئاسایی ئێمە یعنی موسی فەرمانبەران ئێمە بەرەسای حکومەتی عراقی بێ کەو کاتی ئەم قەیرانەش بەم شێوەی نەبوو. بەڵام بەڕاستی ئەو کاتی بە شتێکی سیاسی لێکدرایەوە. ئێستا ئێمە لەگەڵیان ڕێککەوتوین بۆ ئێمە ڕازیشین بەوەی کە بەرەبەرەتی گشتی بەنداوەکانمان وەک چۆن سیادێتەمان زۆر حەقی خۆتی کە موسیان لەوێ بۆ بێ لە پێشتر داوای نەقلی میلاکاتیان کرد. ئێمە نەمان کرد بەڕاستی. بەس ئێستا داوای نەقلی میلاکات ناکەن، تەنها قائمەیان دەوێ قائمەی خۆمانیمە بەرەبەرەتی گشتی بەنداوەکانمان. ئێمە 400 فەرمانبەرمان هەیە بە بەڕێوەبەر بە فەرمانبەرەکانمان بە ئەندازیارەکانمان سوودمەند دەبن لەم موسی حکومەتی عراقی. من ئەمە بۆ حکومە ناگەڕێتەوە. بۆ من دەگەڕایەوە کە وەکو باسم کرد تێکەڵ بە زەوێکی سیاسی کرا ئەو کاتە. یەک دوو حەقەتەن ئەوەی کە من نەمکرد لەسەری داوای نەقی میلاکاتیان دەکرد. نەقی میلاکات ناکرێ، بەڵام قائمە ئێستا کە دەڵێن تەنها قائمە بنێرن ئێمەش ڕازین.